لەبەردەم پرۆژەی گەشتیاری چاڤیلاندم کە لەلایەن کۆمپانیای چاڤیەوە و بە دیاریکراوی شاسوار عەبدولواحید خاوەندارێتیەکە. لە ئێستادا چاڤیلاند داخراوە، بەڵام هۆکاری داخستنەکەی چییە؟ من ئێستا بە وردی پێتان دەڵێم و بۆ ماوەی چەندێکیش بە داخراوی دەمێنێتەوە و کەی بە ڕووی گەشتیاراندا دەکرێتەوە. وردەکاریەکەی تام پێ دەڵێم. وەک دەزانن لە ماوەکانی ڕابردوودا دیارە چەند جارێک لەلایەن وەزارەتی دارایی و ئابووریەوە یاخود لەلایەن بەڕێوەبەرایەتیەکانی سەر بە باش ئاگادار کرابوونەوە کۆمپانیای چاڤی و هەم کۆمپانیای نالیاش کۆمەڵەیە قەرزیان هەیە لە 2021ەوە بە بەردەوامی ئاگادار دەکرێنەوە، کۆمەڵێ باجیان لەسەرە نەیانداوە و ئەم قەرزانە ئەم باجانە کەڵەکە بوون تا گەیشتە 92 ملیار و لەلایەن وەزارەتی دارایی و ئابووریەوە بڕیاردرا دەست باسەر کۆمەڵێ موڵکی ناو چاڤیلاندا بگیرێت کە نزیکەی 60 موڵک دەبێت. ئەم موڵکانە لە زیادکردنێکی ئاشکرادا دەفرۆشن کە پێک هاتووە لە کابینە، پێک هاتووە لە ڕێستۆران، پێک هاتووە لە پارچەزەوی و لە ماوەکانی ڕابردوودا هەر لە ڕێگەی پێگەی فەرمی وەزارەتی دارایی و ئابووریەوە لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبووک کۆمەڵێ ڕێنماییاندانا و بەروارێکیان دیاری کرد کە ماوەکەی مانگێ بوو ئەو کەسانێک کە خوازیارن ئەم شوێنانە بکردنەوە لە زیادکردنە ئاشکراکە دەبێ ئەم ڕێکارانە ئەنجام بدەن. لە ئێستادا لیژنەیەک پێکهێنراوە، ئەم لیژنەیە هاتوونەتە ناو چاڤیلاند. لە ئێستادا بە دیاریکراوی لە ناو چاڤیلاندن. ئیشی ئەم لیژنەیە چییە؟ هاتوون خەمڵاندن بکەن بۆ ئەو موڵکانە کە لە نێو چاڤیلاندایە و دیارە لێرە و لەوێ ڤیدۆ دەبینن کە هێزی پۆلیس لە بەردەم چاڤیلاندایە. ئەمە وەکو ڕێکارێکی ئاسایی لەگەڵ ئەم لیژنەیە هاتوونەتە ئێرە. لیژنەکە پێویستە لە ژوورەوە کاری خۆیان بکەن خەمڵاندنەکە بکەن و لە ئێستادا هێزەکانی پۆلیس لە بەردەم دەرگاکانی چاڤیلاندا کە چەند دەرگایەکی کە گەشتیاران لەوێ دەڕۆنە ژوورەوە جێگیر کراون بۆ ئەوەی لە ماوەیە کە خەمڵاندنەکە ئەنجامەدرێ خودکاری لیژنەکە تەواوەکرێت هیچ گەشتیارێک نەچێتە ژوورەوە. بەڵام دوای تەواوبوونی کاری لیژنەکە وەکو ڕێکارێکی ئاسایی ڕۆژانەی خۆیان پۆلیسەکانیش لەگەڵ ئەواندا دەڕۆن و تا تەنها پۆلیسەکان بۆ پارێزگاریکردن لەم لیژنەیە کە هاتوون کاری خۆیان کە لە ناو چاڤیلاندا کە کاریان خەمڵاندنی ئەم موڵکانەیە کە لە ناو چاڤیلاندایە هاتوونەتە ئێرە و لە بەردەم دەرگاکانی چاڤیلاندا سابت کراون و ناهێڵن گەشتیاران بڕۆنە ژوورەوە.